هەموو ساڵێ وشکی کردووە جاری وا بووە جاری وا بووە وشکی نەکردو بەس ئیمساڵیش هەر وەکو جاران وشکی کردووە بەس بێ وشکی بێ بارانەکەی خەڵکی زیاتر ئەوە ناڕەحەتە بۆی ئەنا من هاتوومە ئەم دیێ لە ساڵی چەند هاتوومەم دێ 79 زۆر جابینی ومە ئاوە وشکی کردووە زۆر جاریش وشکی نەکردو ئاواهینێ بەس ئیمساڵ هەر نەهاتووم بەردەم ماڵانە بگرێتەوە کەمتری وشکی کردووە لە ساڵانی تریش هەر بتەسیری لە ئێمە ئەم بیرمانە توێزەکەمی کردەوە بەس ئێمە زۆر ئەرکمانیوە ملی ئەو هەر ئەم ئاوی خۆمانەتانی ئەیکەن ڕاماسیەکەن تیا بەڵامتر لە شوێنی ئەڕۆن بەحر بەکوێ ڕاهێکە ڕاماسی بکات لە شوێنی بەحرە ڕۆ